خی گەورە سڵای خواتان لێ قوتابیانی پۆلی 12 خۆشحاڵن لە زنجیرەوانشی تکە بە خزمەت جەنابتان دەگەینەوە ئەوڕۆ بە پشتیوانی خی گەورە باز لە وەڵامەکان یاخود خاڵە گرنگەکانی ئەپیسۆدی چوارەم دەکەین وەکو پێشترش ئاماژەمان پێدا بوو ئاگادار بوو ئاگاداری جەنابتان ئەوانەی کە ئێستا باسی دەکەین هەمووی بە شێوەی وەرەقە هەیە بە شێوەی تەبعکراو هەیە لە گروپی لاس هیوادارم لەوێ پەیدای بکەن وەرەقەکەتان لەبەردەست بی بە هەمان شێوە لەگەڵیشم بن بۆەوەی بتوانین شیان بکەینەوە باشە بەس لەبیر نەکە ئەوەی کە ئێستا مە باسی دەکەین بریتێ لە وەڵامەکانی کتابی مامۆستا تیچرز بوک لەسەر کتێبی ڕاهێنان کتێبی قوتابی تەنها ئەو پرسیارانە کە کتێبی قوتابی دیاری کردیا بە کەمەکی زۆر کەم دەستکاریەوە بەڵام هەندێک شت پێویست دەکات کە بە دە و ئاماژەی پێ دەکەم واتە ئیزافی لە بە دەکەم لە دەرسەکانی پێشووتر لە سێ زنجیرەی ڕابردوو باسی ئەپیسۆدی یەکەممان کرد ئەپیسۆدی دووەم وارۆ ئەپیسۆدی سێم تاوان وەکو برهینانەوەک ئاگدار بە هەر ئەپیسۆدەی موقعەکەی شوێنەکە واتارەکەی لە شوێنە ڕوویدایە بەنمونە ئەپیسۆدی یەکەم لە ئەدمیرال بن بۆ دەست پێ دەکات چیرۆکەکە ئەپیسۆدی دووەم ئەوەیە لە ئەدمیرال بن بۆ نامێنن کێشە دروست دەبێت لە ئەدمیرال بن بۆ نامێنن ئەپیسۆدی سێیەم بەشێک لە بریستڵ ڕوودەدا بەشێک لە هۆڵەکە ڕوودەدا ئەپیسۆدی چوارەم بە کاملی لە ناو کەشتەکەی ڕوودەدا واتە لێرە گەشتەکە دەستی پێکردووە کامل ئەپیسۆدی چوارەم باسە لە ڕووداوەکانی سەر کەشتێکە بە ڕووداوی خۆش و ناخۆشیشەوە کە ئێستا ئینشاڵڵا باسییان دەکەین ئەپیسۆد 4A سلایدی یەکەم سلایدی A بریتێ لە The Voyage The Voyage واتە گەشتەکە گەشتە دەریایەکە Good Number 1 Everyone works hard Everyone worked hard هەمیان بە باشی کاریان کرد all night بە درێژایی شەوەکە کاریان کرد تەمان پێشەوەی ئەو خاڵە باس بکەین ئایا لەبەرچی کاریان کرد کاریان نەکرد تەمان پێشەوەی گەشتەکە دەست پێکا Smollett did not like 3 things on the ship Smollett کەیفی بە سێ شت نەدەهات لەسەر دەریاکە لەسەر کەشتێکە کە پێشووتر باسمان کرد and then he gave 2 suggestions دواتر دوو پێشنیاریشی کرد لە بۆ لیڤیسی و لە بۆ سکوایر Firstly he said The gunpowders and the weapons should be put under the cabin in front of the ship near the stern. گوتی ئەو چەک و تەقەمەنیا کە هەیە لەسەر کەشتێکە پێویستە لە لای سوکانەکە لە بەشی پێشەوەی کەشتێکە دابدرێت چکە بەخۆی لەو شوێنە بوو ئاگەی لە کەلوپەلەکان دەبوو Secondly the crew should sleep at the back of the cabin. گوتی دەبی دەستە دەریاوانەکەش لە پشتەوەی کەشتێکە بخەون کەواتە ئەو دوو هۆکارە وای کرد ئامادەکارەکانن تاخیر بێ پێشەوەی گەشتەکە دەست بکەن ئامادەکارەکانن تاخیر بوو کاتە لێرە باسی وێ لە بەرهەندێ بە درێژایی شەوەکە خەریکی کارکردن بوون Everyone worked hard هەموو بە باشی کاریان کرد all night بە درێژایی شەوەکە to get the ship ready to leave Bristol to get the ship ready بۆی کەشتەکە ئامادە بکەن to leave Bristol بۆی Bristol شاری Bristol بەجێ بێڵێ تەمان گەشتەکە لە Bristol دەست پێ دەکات لە بۆ دوورگەی گەنجینە Early next morning شەوەکە کاریان کرد بۆی بەیانێکی زوور ڕۆژی دواتر بتوان گەشتەکەیان دەست پێ بکەن گەت کاتە گەشتەکە دەستی پێکرد بەیانی زوو گەشتەکە دەستی پێکرد تەواو لێرە لە سەرەتای گەشتەکە هەندێک شت دڕوون دەبیتەوە تەمان بیدایەتی ڕووداوە خۆشەکان باز دەکرێت دواتر ڕووداوی ناخۆش ڕوودەدا واتە لێرە ئەو سلایدە زۆربەی هەر زۆر ڕووداوە خۆشەکانە 2 The sailors called for silver to sing The sailors called for silver to sing. دەریاوانەکان بانجی سیلڤەریان کرد گوتیان گۆرانێکمان لە بۆ بڵێ. بانجی سیلڤەریان کرد کە گۆرانێکیان لە بۆ بڵێ. As they lifted the heavy ship's anchor. لەو کاتێک کە لەنگەرە گەورەکە لەنگەرە زل و زەبەلاحەکەی کەشتەکان بەرز کردەوە داواشیان لە سیلڤەر کرد کە گۆرانێکیان پێشکەشکە لەو کاتە. ئەو شەیە گرنگە بایەخی پێ بدە ship's anchor. Anchor CHکە بە دەنجی دەخێنرێتەوە ئاگادار بە. Good. 3 ئەو گۆرانی کە سیلڤەر گوتی تاوان گۆرانەکە کە دەڵێ 15 men on the dead man's chest هەمان ئەو گۆرانیە It was the same song that Captain Bill used to sing هەمان ئەو گۆرانی بوو کە Captain Bill پێشتر دەیگوت لە ئەدمیرال بن بۆ واتە جیم ئەو گۆرانی بیستە بوو جیم چۆن بڵێ یادیاریەکی لەگەڵ ئەو گۆرانی هەبوو So the song made Jim remember how the old captain used to sing The song made Jim remember ئەو گۆرانە وای کرد کە جیم چی بەبیر بێتەوە The old captain used to sing Captain Billy بەبیر هاتووە کە چۆن گۆرانی دەگوت ئەویش بە هەمان شێوە Back at the Admiral Benbow کە ئەگەر بگەڕابنەوە لە بۆ Admiral Benbow Captain Bill هەمان ئەو گۆرانی دەگوت کاتە گۆرانەکە ئەوە دوو شت لەسەر گۆرانەکە Firstly the sailors asked
silver to sing دەریاوانەکان داوان لە سیلڤەر کرد کە بیڵێ سیلڤەرش دەستی کرد بە گوتنی گۆرانەکە هەمووشیان لە دویان دەگۆتەوە دووەم شت ئەو گۆرانە تەئسیراتێکی لەسەر جیم دروست کرد made Jim remember how Captain Bill used to sing back at Admiral Benbow کە لە Admiral Benbow بۆ شێوەیە گۆرانی دەگوت 4 The voyage appeared طبعا بداية قلت خوشكان على سرتادا The voyage appeared to go quite well at first The voyage appeared to go quite well at first سرتا گەشتەکە زۆر بەباشی دەستی پێکرد پێدەچوو بەباشی گەشتەکە دەست پێ بکە طبعا لە بەسەر هۆکارە گەشتەکە بەباشی دەستی پێکرد هۆکارە هەر سەرچێکەکەی ئەوە بوو The ship proved to be a good ship کەشتەکە سەلماندی کە کەشتێکی باشە واتەکە کەشتەکەت باش بوو احتیمالێکی زۆر گەشتەکەت گەشتێکی باش دەبی لەبەراندا لە سەرەتادا بە گەشتێکی زۆر باش دەچوو اوكي بەڵام دڵێ appeared ئاگادار بە نەک بۆ 100% باش بی لەبەرەوەی دواتر کێشەی تێدەکەوی 5 The Hispaniola was a good ship یەکەم شت کە خاڵی باش و خاڵی گرنگی گەشتەکە بوو The Hispaniola واتە کەشتێکە was a good ship کەشتێکی باش بوو یان دەتوان بڵێم proved کە لە کتێبی ستیونز بوو باس کرایە proved to be a good ship سەلماندی کە کەشتێکی باشە اوكي کەشتێکە پێشتر لەسەریمان خوێندە بوو کە سکوار کڕی بووی بە یارمەتی بڵندلی لە چێ لە شاری بریستڵ اوكي good The crew were experienced sailors The crew were experienced sailors دەستە دەریاوانیەکە دەریاوانی بە ئەزمون بوون قوتابە لێرە کەمێک هەڵوەستەی لەسەر دەکەین ئەگەر ئەو ڕستەیە یەک دوو شەی لێ بگۆڕن غەڵەت دەردەچی ئاگادار بە ئەگەر گوتمان The crew were good men یان great men یان هەرێک لەو خاڵانە ئەگەر گوتمان دەستە دەریاوانەکە پیاوەی باش بوون نەخێر غەڵەتە پیاوی باش نەبوون بەڵام چی باش بوون دەریاوانی باش بوون باشە دەریاوان واتە بەرم نەکەسێک مەلە بزانی لە بەشەکانی کەشتی بزانی لە لێخوڕنی کەشتی بزانی بەڵام لە ئەسڵدا دزبی چەتەبی ئەو مەسەلەکەی ئاگادار بە The crew were experienced sailors دەستە دەریاوانەکە دەریاوانی ئەزموندار بوون واتە لە ئیشەکەی خۆیان دەزانی 7 Captain Smollett طبعا Captain Smollett کە کاپتنی کەشتێکە بوو He was a serious man He was a real treasure as the squire said He was found by Blandly in Bristol لەلایەن بلاندلیەوە دۆزرابیەوە پێشتر باسمان کرد کە گلەیی هەبوو پێشنیارێکی هەبوو knew how to do his job well واتە کاپتن سمۆڵەتیش سەلمێنرا کە پیاوەکە ئیشی خۆی دەزانی بکە ئیشی کاپتنی دەزانی بە تەواوی بکە knew how to do his job well دەیتوانی بزانی کە ئیشەکەی خۆی چۆنی جێبەجێ دەکات تەوان ئەگە تەرکیز بکەیت سلایدی یەکەم بەس ڕستە پۆزتیڤەکانە لەسەر گەشتەکە زیاتر پۆزتیڤەکان لەسەر گەشتەکە هەشتم یەک لە خاڵ نێگەتیڤەکانی بابەتەکەمانە There was only one man who was a problem Mr. Arrow There was only one man who was a problem تەنها یەک پیاو هەبوو لە سەرەتای گەشتەکە یەک کەس بوا دیار بوو ئەو کەسە بوو بۆ بەڵا لێیان نەکبەت بوو لێیان Who was a problem کە کێشە بوو لە بۆ گەشتەکە Mr. Arrow کە ناوی بەڕێز ئارۆ بوو تەمان ئەفسەری کەشتەکە بوو بەڕێز ئارۆ لە کتێبی ستیونز بوو باز دەکا He was the officer ئەفسەری کەشتێکە بوو He seemed to be quite friendly with the crew زۆر تێکەڵ بوو لەگەڵ جەماعەتەکەی and no one did what he told them هیچ کەس بەجێی نەدەکرد they did not listen to him and he had no control over the crew کۆنتڕۆل لەسەر دەستە دەریاوانەکەدا نەبوو he seemed to be drunk all the time وا دیار بوو هەمیشە سەرخۆش بوو but no one knew where he could be getting the drinks بەڵام نیان دەزانی کە ئەو خواردنەوان لە چێندر پەیدا دەکات کەواتە خاڵە لاوازی گەشتەکە چ بوو مستر ئارۆ بوو لەبەر چ هۆکارێک لەبەر هۆکاران کە تازە ئاماژەمان پێیاندا good 8 9 Mr. Arrow disappeared Mr. Arrow disappeared disappear عکسی appear دەڵێن لە بیداەتی باسمان کرد disappeared واتە ون بوو نەما Mr. Arrow disappeared Mr. Arrow ون بوو نەما one dark stormy night کە شەوێکی زریاناوی و تاریک بوو ئەو بەڕێز ئارۆیە ون بوو نەما and it seemed that he must have fallen into the sea it seemed that he must have fallen into the sea وا پێدەچوو کە ئەو پیاوە بەر بوو بێتەوە ناو
دەریاکە لەبەرەوەی سەرخۆشە و لە لێوارەکان نزیک بووە لەگەڵ گەمەی کەشتەکە دیارە بەربۆتۆ سەر بەربۆتە لایەکی دەریاکە و مردووە دیارە so he disappeared and he was not seen again لێرەوە مستەر ئارۆ بزر دەبی واتە دەمری نامێنێ و حتا کۆتایی زنجیرەکە دووبارە و پیاوە بەدەر ناکەوت و باسی ناکرێتەوە کاتە لێرە گەر کەمەک تەرکیز بکەین so here Captain Smollett's job became harder and harder Captain Smollett ئیشەکەی Captain Smollett لە جاران زەحمەتتر و قورستر بوو لەبەرە دەبوو ئیشی ئەفسەرەکەش بکە ئەفسەرەکە یاریدەری بوو کەواتە لێرەن ئیشی زەحمەتتر دەبی 10 Jim Hawkins climbed into the barrel on deck to get himself an apple to eat طبعا پێدەڵن ڕووداوی بەرمیلە سێوەکە the apple barrel incident ڕووداوی بەرمیلە سێوەکە look one evening when Jim finished work he was too tired and he was hungry he went to the deck of the ship and he went to the barrel of apples he wanted to get an apple for himself to eat but he saw there were let's say there were hardly any apples left to eat so he climbed into the barrel to get an apple for himself but when he sat there with the dark place and with the gentle movement of the ship he fell asleep لێرە ڕووداوەکە چۆنچۆنی بوو لەو کاتی ئێوارەیە کە جیم زۆر ماندووە و دیارە برسیە دەوێت پشوێک وەرگری و سێو لە بۆ خۆی بخوا لە لێواری کەشتێکە لە دوی پێشەوەی کەشتێکە لێوارەکە دیارە هەند بەرمیلە سێوەچی لێیە جیم دەچی سێوک لە بۆ خۆی بینی کە بیخوا بەڵام کە دەچی تەمشا دەکە there were hardly any apples left سێوی زۆر کەمی تێدا مابوو بەنمونە ئەگە بەرمیلە سێو پڕ بی ئەتو سێوک لەسەری دەردێنیتەوە بەڵام ئەگە بەرمیلەکە بۆش بوو دووسێ سێوی تێدا مابوو پێویست دەکات بچێ ناو بەرمیلەکە سێوەکە بینی so Jim went into the barrel جیم چوە ناو بەرمیلەکە بۆی سێوک لە بۆ خۆی بخوا لە کاتی خواردنی سێوەکە دیارە دانیشت بوو the place was dark شوێنەکە تاریک بوو and because of the gentle movement of the ship کەشتێکرد بە نەرمونیانی وەکو لانکە بابڵەن داهژا so he fell asleep بۆیە جیم لێرە خەوی لێ دەکەوێت باشە لەو ڕووداوە جیم لە ناو بەرمیلەکە خەوی لێ دەکەوێت suddenly he woke up by someone sitting down against the barrel کەسێک دانیشت خۆی بە بەرمیلەکە دانت جیم لێرە بە خەبەر هات he tried to come out هەوڵی دا کە لە بەرمیلەکە بێتە دەرێ but he heard a voice then he sat down he frightened and sat down چی کرد دوای کە بیستی کەسە قسەی کرد ترساو لە شوێنی خۆی دانیشتەوە کەسەکەش چێ بوو سیلڤەر بوو قسەی دەکرد کە دواتر لە سلایدی دووەم باسی دەکەن ئینشاءالله okay so Jim Hawkins climbed into the barrel Jim Hawkins چوە ناو بەرمیلەکە on deck لە لێوارەکە to get himself an apple to eat بۆی سێوک لە بۆ خۆی بینی سێوەکە بخوات okay کەواتە نەچوو بۆ ناو بەرمیلەکە بۆی جاسوسی بکەیان جێ لێ ڕابگری چوو بۆ سێوک بخوا بەڵام لەوێ خەوی لێ کات okay 11 Captain Smollett said that they should attack the pirates only when they had found out which sailors were for the pirates and which not لێرە طبعا نقصك لە پرسیارەکان لە خاڵی دەو هەیازدە هەیە نقصك لەو ڕووداوە لەو بینە هەیە دواوی کە جیم ئەو ڕووداوانەی بیست پلانەکانی سیلڤەری بۆ ئاشکرا بوو کە لە سلایدی دووەم باز دەکەم پلانەکانی چ بوو جیم چوو خەبەری کاپتن سمۆلەت و سکوایر و لێڤیسیدا کە سیلڤەر چەتەیە و دەوێت ئەو بەرنامەی لە بەرەسیدا کە لە ناویان بەو جۆرە شتانە بوو لێرە کە کاپتن سمۆلەت ئەو شتانەی بیست لێرە فرماندەرکردنەکە بەدەست کاپتن سمۆلەتە لەبەرەوەی سکوار دەست لە کار دەچێشتەوە لێرەنا وەکو سەرۆکی کەشتێکە نامێنێ لێرە سمۆلەت دەبتە سەرۆکی کەشتێکە یەکەم بڕیارکەدەری دەکات سێ سمۆلەت said that they should attack the pirates گوتی پێویستە کاتە چوە هێرشیان بکەینە سەری یعنی ئەمە پێشوان دەست پێش خەری بکەن only when they had found out which sailors were for the pirates and which not گوتی هەر کاتێک ئەگە بۆمان دەرکەوت کە چێ چەتەیە چێش دەگەڵ خۆمان ئەو کاتەمە هێرشیان دەکەینە سەری واتە دەبوو چ بکات تەکید بکاتەوە زۆر دەدڵێنە تا خوێنی کەسی بێتاوان نەڕژێ بزانین چێ لەگەڵ خۆمانە چێ لەگەڵ خۆمان نییە کە یەکلایی بوو عەدەدی ئێمە ئەوان ئەو کاتە هێرشیان دەکەینە سەر okay good this was about the first slide
سلایدی یەکەم گوتمان زیاتر خاڵە پۆزیتیڤەکانە لەگەڵ یەک دوو خاڵی نێگەتیڤ. Okay. Yes, in the second slide, we're going to talk about silver and his plans, okay, that Jim heard through the barrel. باز لە سیلڤەر دەکەن هەندێک لە صفات و تەبیعەتەکانی سیلڤەر کە لە بیدایەتەوە وا دەردەکەوی، دواتر باز لە پلانەکانی سیلڤەر دەکەین. پلانەکانی سیلڤەر کەی ئاشکرا بوو کاتێک کە جیم چوە ناو بەرمێ سێوکە لەوی سێوک لە بۆ خۆی بخوا. Suddenly he heard Silver talking with Dick. He was the youngest man on board. جێی لێ بوو کە سیلڤەر لەگە گەنجترین پیاوەکانی یەک لە گەنجترین پیاوەکانی کەشتەکە قسەی دەکرد کە ناوی دیک بوو. Okay? Good. Yes. Number one. طبعا لێرە باسی پلانەکان ناکە چەند خاڵی یەکەم زیاتر صفەتەکانی سیلڤەرە. Even though هەرچەندە Long John Silver only had one leg. Even though Long John Silver had only one leg. هەرچەندە سیلڤەر تەنها یەک لاقی پێوە بوو، یەک قاچی پێوە بوو. He was able to get around amazingly well. He was able to get around amazingly well. دەیتوانی زۆر بەباشی پیاسە و هاتوچوو خۆی بکا لەسەر کەشتێکە. ئەوە یەکەم شت کە لەسەر سیلڤەر. Secondly, Silver was friendly with everyone, including Jim. Silver was friendly with everyone, including Jim. Silver چ بوو was friendly. Friendly واتە تێکەڵ بوو، یعنی کەسێک بوو دۆست بوو، تێکەڵ بوو لەگەڵیان. With everyone. لەگەڵ هەموو کەسەکانی سەر کەشتەکە تێکەڵ بوو، برادەریان بوو. Including Jim. با جیمیشەوە. باشە؟ لەگەڵ هەمیان برادەر و تێکەڵ بوو. 3. Silver often invited Jim to his galley. Silver often invited Jim to his galley. زۆر جاران سیلڤەر جیمی داوەت دەکرد لە بۆ مەتبەخەکەی خۆی. منداڵ بۆ کەیفی پێداهات دەیگو وەرە سەردانم کە بنمونە. Okay? Good. گاڵی واتە ناندین یان ئەو مەتبەخە گچکەی کە لەسەر کەشتی هەیە و شوێنی چێژ دروستکردنە. In the galley لە مەتبەخەکەی سیلڤەردا Silver kept a parrot. Silver kept a parrot. Silver بە بەغایەکی هەبوو بە خێوی دەکرد. Called Captain Flint. Called Captain Flint. ناوی لەو بە بەغایە نابوو Captain Flint. طبعا دواتر بۆ خۆی باسی دەکات چێ مەسەلە چێ و ناولێنرایە. دەڵێت The parrot was called Captain Flint after the famous pirate Flint. دواوی کە ئەو چەتە بەناوبانگا کە ناوی فلنت بوو مرد بۆ ئەو بەبەغایان بە ناوی وی کردیتەوە. باشە؟ کاتە Captain Flint ئەگەر پرسیارم لەو هاتۆ لە وزاری Captain Flint was dash. Captain Flint بۆشایی بوو. چ بوو؟ A. Pirate چەتە بوو. Yes, that's correct. چەتە بوو تەواوە. B. A parrot بە بەغایەک بوو ئەوەش تەواوە. ئەگە C گوتی both of them ئەمە دەڵێن ئەوە هەردووچیانە. Captain Flint هەم ناوی بە بەغایەکەی سیلڤەری بوو هەمیش ناوی سەرکردەی گەورەی چەتەکان بوو کە لەو چیرۆکە لەوەندە مردیە. Okay? Good. Silver's parrot, Captain Flint, ئەو بە بەغای سیلڤەری چ بوو کە ناوی Captain Flint بوو used to keep saying the words pieces of 8. ئەو بە بەغای زۆر دووبارە دەکردەوە pieces of 8, pieces of 8. هەرو قسەی دەکردەوە. Pieces of 8 یعنی پارەی هەشتی. چۆن لە کوردی لە پارەی خۆمان پارەی عراقی دەڵم 10,000 5,000 پارەی هەشتی شەیە دیارە لە وڵاتە. Pieces of 8 مەبەستی پارەی هەشتیە. دراوی زێر یان دراوی هەشتی. ئەو بە بەغای چۆنی فێر بووە تەمەن باز دەکات بە بەغا گەشتێک زۆری جێ لێبی فێر دەبیتن بیڵێتەوە کاتە زۆری جێ لێ بۆ قسە گوترا لەبەر هەندێ فێر بووە. Okay? Good. لێرە سیلڤەر باز لەو بە بەغای خۆی دەکات. ئایا ئەو بە بەغای چۆن ئەو pieces of 8 فێر بووە تەفاسیلی دەداتێ. Silver explained, Silver قسەکانی خۆی ڕوون کردە گوتی چە that the parrot had learned these words گوتی چە that the parrot had learned these words گوتی ئەو بە بەغای ئەو کەلیمانە لە چێ فێر بووە words when a huge treasure of these coins گوتی کاتێک گەنجینەیەکی زۆر لەو جۆرە پارە لەو جۆرە پارە هەشتیە had been pulled up from the seabed had been pulled up with the seabed from the seabed لەو کاتێ لە ژێر دەریاوە چەند کەشتێکیان دەرهینا ئەو کەشتێ پڕ بوو لە پارەی هەشتی. بە نمونە ڕووداوەکە با بڵێن بەو شوێنە بەو جۆرە ببینە پێش چای خۆمان
چەند کەشتێک پڕە لە پارەی هەشتی کەشتەکان دەردەینەوە خەڵکانێکی زۆر لە دەوروبەرە هاوار دەکا ئەها پارەی هەشتی ئەو بە بەغای ئەو کەلیمەی لێوێ فێر بووە خەڵک ئەوەندەیان گوتیتەوە سەرسام بوون بۆ پارەی ئەو بە بەغای لێوێن دەرفێر بووە okay so the parrot used to say pieces of it from what because when some ships some huge ships were pulled off from the seabed with a lot of these coins these 8 coins خاڵە چی دیکە لێرەوە پلانەکەی سیلڤەر دەست پێ دەکا باشە لەو کاتێک کە جیم دەستە ناو بەرمیلەکە جێ لێ دەبی کە 3 کەسن قسە دەکەن یەک لەوانە سیلڤەرە کە قسەی لە بۆیان دەکا دووەمیان دیکە کە گەنجترین پیاوی سەرکەشتێکەیە چەتە نییە بەڵام سیلڤەر چەتەی دەکات دەکاتە چەتە کەسی سێمیشان the cogsman یعنی سایقی کەشتێکە بۆی کە سوکانەکەی لەدەستدا کە ناوی Israel Handsە Israel Hands used to be a gunner in Flint's time لە سەردەمی فلینتدا ئەو پیاوە تۆپ هاوێژ بووە بەڵام لە سەردەمی هیسپانیۆڵا لەو گەشتەدا he was a cogsman لەبەندەر وەکو سایقێک تەعین بووە لەو شوێنە okay Israel Hands and Long John Silver لەگەڵ Israel Hands مشکلێک لە بینیان ڕوودەدا لێرانە کو بڵێ لە شتێک بەیەک ناگەن ئەوانە لە قسەکردن لە خاڵەکی ئەوانە کۆگنینە ناکۆکن ئەوشتیا disagreed about when to take the ship from the squire and the others لەسەر ئەوە یەکدەنگ نەبوون ئایا چ کاتێک کەشتەکان لێ ببەن چ کاتێکش لە ناویان ببەن ئەو پیاوە باشانە تەمان لێرە باز دەکا Silver had plans Silver said we will wait until they found the treasure and they get it on board the ship then we will kill them or leave them on the island پلانی سیلڤەر وابوو دەیگوت هەتا ئەمە و پیاوە چاکانە باشانە لە ناو نابین زارێ جەماعەتی سکوار کەسیان لە ناو نابن خۆمان ئاشکرا ناکەین چاوەڕە دەکەن هەتاوەکو گەنجینەکەی دەدۆزنەوە باشە کە گەنجینەکەیان دۆزیەوە and they get it on board لەگەڵشمان بێنن یان یارمەتیماندەن لەومان بینە سەر کەشتەکەی then we will kill them or leave them on the island لەوێدا یان دەیان کوژین یان لە دوورگەکە بەجێیان دێڵین تەمان لێرەش هۆکاری خۆی هەیە کە سیلڤەر گوتی با چاوەڕێ بکەین جارە لە ناوێن نەبن because of what because of 3 reasons لەبەر 3 هۆکار بوو ئەو شتە ڕایان گرت گوتی با نەیان کوژین firstly Captain Smollett was an excellent sailor یەکەمیان Captain Smollett کاپتنەکی باش بوو شارەزا بوو دووەمیان the squire and the doctor had the map somewhere secret Squire Smollett Squire دکتۆر لیڤیسی خەریتەکان لە شوێنێکی نێنی دانابوو ئەوان پێیان نەدەزانێت تاوەکو لە ناویان بن and thirdly the pirates did not know the directions واروە چەتەکانیش ئاراستەکانیان نەدەزانی چێوە بچن و چێوە نچن لەبەر ئەو 3 هۆکارە چیان کرد گوتی جارە لە ناویان نابن هەتاوەکو شتەکانم بە حازە دێنە بەردەستی ئەوزە لە ناویان دەبێت okay good بەڵام Israel Hands وە نەبوو he disagreed why because he was in hurry for their foods and drinks گوتی دەیگوت من بە پەلەمە دەمەوەی خواردن و خواردنەوەکەی وانم مەدەست بکەوی کەمە کورت بینتر بوو نزیکتر بینتر بوو بەڵام سیلڤەر دووربینتر دەبینی شتەکان good 8 after Jim had told others what he had heard in the barrel دوایەوەی کە جیم لە بەرمیلەکە دەرهاتەوە دوایەوەی ئەو ڕووداوانەی ئەو شتانێک کە جێی لێ بوو بۆ ئەوانی دیکەی جێراوە بەسمان ئەوانی دی 3 کەسەکەیە Squire Livesey and Smollett ئەوە سەرکردەکەی کە شتێکە بوون in the barrel they guessed that ئەو 3 کەسە پێیان وا بووکە guessed that Silver might have nearly 3/4 of everyone on board گوتیان لەوانەیە سیلڤەر 3 بەشی دەستە دەریاوانەکەی لەگەڵ بی یعنی ئەگە 20 کەس بن احتیمال هەیە 15 16 کەسی لەگەر بی ئەو کەسە ئەو سیلڤەرە okay لەبەر هەندێ کەواتە پێویست بوو چاوەڕێ بکەن کەواتە پێیان وا بوو that Silver had 3/4 of everyone on board with him پێیان وا بوو کە 3 بەشی کەشتێکە لەگەڵ سیلڤەرە لەبەر چ هۆکارێک قسەیان کرد لەبەر چەند هۆکارێک تەمشا firstly most of the crew were found by Silver زۆربەی دەستە دەریاوانەکە سیلڤەر بۆ خۆی دۆزی بینیەوە کەواتە کابراک ئەگە چەتەبی بە دڵنیایی و پیاوەک دەینی کە ئەوش چەتەبی لەبەر هەندێ
هۆکاری سەرەکی ئەوە بوو کە گوتی لەوانە زۆربیان لەگەڵ بن. دووەم هۆکار ئەو پیاوانەی کە سکوار دۆزی بینەوە بیدات سکوارە کە چووە بریستڵ چەند پیاوەکی بۆ خۆی دۆزە پێش 6 پیاوە بۆ خۆی دۆزی بینەوە ئەو 4-5-6 پیاوەی کە چکە ڕێژەکەی بزە دیاری نەکردی عادەتیان چەندە یەک لەوان ئەو ئیزرائیل هەنزە بوو کە چەتە بوو کەواتە ئەوەی سکوارش دۆزی بوو احتیمال هەبوو چەتە بن. So that's why they guessed maybe about 3/4 of everyone on board would be with silver. Good. 9. Through the apple barrel incident. Incident واتە ڕووداو یان accident فەرق ناکە واتە ڕووداو. Through the apple barrel incident بەهۆی ڕووداوەکەی ناو بەرمیلە سێوەکەوە چمار بۆ دەردەکەوی we discover that بۆمان دەردەکەوێت کە Long John Silver is really a pirate. لێرەوە دەرکەوت کە سیلڤەر بەڕاستی لە ڕاستیدا چەتەیە چەتەی دەریایە. And the one who looked after the supplies for Flint. And the one who looked after supplies for Flint. وهروە ئەو کەسە بوو کە پێشتر چاودێری کەلوپەلەکانی فلنتی دەکرد. تەمان ئەوە ژێک لە پۆستە بەرزەکانی سەردەریایە چکە کابراک ئەگەر ئیشی دزی و چەتەیی بی زێر و پارە و سامان کۆ بکاتەوە لە شوێنێک دای بنێ کەسە چیش دابنێ و کەسە چاودێری و کەلوپەلانە بکە کەواتە دەبی پۆستێکی بەرزی هەبی کەواتە سیلڤەر پیاوی فلنت بووە بەڵام لە پیاوە نزیکەکان بوو هەرە نزیکەکان دەتوانم نای لێ بنم پیاوی سێم بووی لەوانەیە چکە پیاوی یەکەم فلنت پیاوی دوم کاپتن بیل تیمال هەیە پیاوی سێمی فلنتی بی ئەو پیاوە کەواتە لەوێ بۆ دوام دەرکەت چکە سیلڤەر بۆ خۆی باسی خۆی دەکات. By talking to young Dick گوتمان جیم جێلێ بوو کە سیلڤەر لەگەڵ دیک قسەی دەکرد کە گەنجترین پیا بوو. Silver was pursuing him. Pursued واتە ئیقناعکردن کەسێک ینی قەنەعاتی پێ بکەی قەنەعاتی ڕازی بکەی. Him to join the pirates group on the Hispaniola. لێرەوە بۆمان دەردەکەوێت کە سیلڤەر قسەی لەگەڵ دیک دەکرد to what? To pursue him to join the pirates group. بۆ ئەوەی بەگەر گروپی چەتەکان بکەوێ بەڵام ئایا ئەو کوڕە ڕازی دەبی یان نا بەڵێ ئەو کوڕە ڕازی دەبی و دەبتە یەک لە چەتەکان. Silver also talked to the coxswain. وهروە سیلڤەر قسەی لەگەڵ کۆکزینش کرد واتە لەگەڵ سایەخەکە بەسمان ئیزرائیل هانزە. And we learned that this man was also a pirate. And we learned that this man was also a pirate. بۆشمان دەرکەوت کە ئەو پیاوەش خۆی لە خۆیدا ئەویش چەتەیە کەواتە دوو چەتە لێرە ڕوون بۆەوە دیکش بۆ چەتە ئەوە سێ کەس بۆ ڕوون بۆ کە چەتەنە. Good. 12. When Silver talked to Dick. When Silver talked to Dick. کە سیلڤەر قسەی لەگەڵ دیک دەکرد about money کە باسی پارەی لەگەڵ دیک دەکرد. He showed that he was different. پێی نیشان دەدا بەوانی دەگوت کە من جیاوازم لە چەتەکانی دیکە. From the other man. دەیگو من لەگەڵ چەتەکانی دیکە زۆر جیاوازم. Because he saved his money. Because he saved his money. چونکە سیلڤەر پارەکانی خۆی هەڵدەگرت خەزنی دەکرد هەڵی دەگرت. Whereas the others لە کاتێکدا the others واتە the other pirates چەتەکانی دیکە چیان دەکرد quickly spent چەتەکانی دیکە پارەکان زوو سەرف دەکرد on rum and good time پارەکان لە خواردنەوەی شەراب و لە کات بەسەربردنی بە فرۆدەدا پارەکان لێوەن دەرسەرف دەکرد. So we learned that Silver was really a pirate but he was really different from the other pirates. بەڵام سیلڤەر لە چەتەکانی دیکە لە هەمویان جیاواز بوو هۆکارەکەشی چ بوو Silver saved money whereas the others quickly spent their money on rum and a good time. Good. 13. Silver was much more clever than the other pirates. Silver was much more clever than the other pirates. Silver زۆر لە چەتەکانی دیکە زیرەکتر بوو. زۆر ئەین دووربینتر بوو چکە پلانەکان شەر بۆ خۆی دایدەنا. Was much more clever than the other pirates. زۆر لە چەتەکانی دیکە زیرەکتر بوو. Good. 14. خاڵی چواردە. With his money خۆی بە پارەکەی وەبەستمان سیلڤەرە Silver planned Silver پلانەکەی وابوو to live somewhere quietly کە لە شوێنێک بەهێمنی و بە بێچێشە و دۆخە بژیت with his wife لەگەڵ ژنەکەیدا بژێت for the rest of his life کە ئەوەندەی ماوە لە ژیانی لەگەڵ ئەژنەکەی لە خێزانەکەی لە شوێنێک بەهێمنی و بە بێدەنجی بژین. کەواتە پلانەکانی سیلڤەر چۆن بوو؟
Silver had two plans. One for himself, one for the others, for the pirates. Silver دوو زۆر پلانی بۆ خۆیان دانابوو. پلانێک بۆ ژیانی خۆی بوو، پلانەکە بۆ ژیانی خۆی چۆنی بوو. He wanted to get some money and to go somewhere away from Bristol to live with his wife for the rest of his life quietly. دەویست ئەوەندەی لە ژیانی مایە لەگەڵ خێزانەکەی لە شوێنێک دوور لە بریستڵ بژی، هەندێک پارەش بەدەست بکەی هێمنی بێدەنجی لە خۆی بژی. ئەو پلانەی لە بۆ خۆی بوو. The second one was for the others, for the pirates. پلانت چی لە بۆ چەتەکان لە هەمویان بەگشتیە بوو. ئەویش چ بوو؟ He said that they had to wait. دەشی گوت کە دەبێت چاوەڕێکن تاکو گەنجینەکە دۆزرێتەوە ئەو زەمەلیان دەستینین. Okay? This was all about Silver and his plans. ئەو بەنسبەت سیلڤەر لەگەڵ پلانەکانی. بە هیوام سووتان لێبینی بێت هەوڵدەم قوتابیانی خۆشەویست شتەکان خاڵەکان بنووسن. دواتر هەوڵدەم ئینشاڵڵا لە فەیسبوک ئەکاونتی شەخسی خۆم ئەوانتان بەوێنە لە بۆ دادەنم ئینشاڵڵا. هەوڵدەم بە خۆشتان مەرزەمەکەتان لای بتوان خاڵە گرنگەکانی لەسەر دیاری بکەم. تا وانە چی داهاتوو تا دەرسی داهاتوو خوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.